لە هەفتەی پێنجەمی خولی نایابی تۆپی پێی کوردستان یانەی هەڵۆ لە یاریگای سۆران میوانداری یانەی ئاراراتی کرد، یارییەکە هەر لە سەرەتاوە بە ئاستێکی لاواز دەبینرا و جاروباریش هەردوولا هێڕشیان بۆ سەر گۆڵی یەکتر دەبرد تا لە خولەکی 25 یاریزان ئەمیر ڕەزا گۆڵی یەکەمی بۆ ئارارات تۆمارکرد. گێمی یەکەم بەو ئەنجامە بە کۆتا هات. گێمی دووەمی یارییەکە دەستی پێکردەوە، سەرەڕای چەندین گۆڕانکاری یانەی هەڵۆ نەیتوانی ئەنجامەکە یەکسان بکاتەوە و هەردوولا چەندین دەرفەتی گۆڵکردنیان لەدەستدا، لە کۆتا خولەکەکانی یارییەکەش شەوکەت محەمەد گۆڵی دووەم و سەرکەوتنی بۆ یانەی ئارارات تۆمارکرد، یاری لە بەرژەوەندی ئارارات بە دوو گۆڵی بێ بەرامبەر بە کۆتا هات. یانەی هەڵۆ پێنج یاری خولەکە تووشی دۆڕان هاتووە و خاوەنی هیچ خاڵێک نییە، بەهۆی شکستە یەک لە دوای یەکەکانیشی هیچ کام لە راهێنەر و یاریزانانی هەڵۆ ئامادەنەبوون لێدوان بۆ کەناڵەکانی راگەیاندن بدەن. بەناوی خوای گەورە و میهرەبان بەڕاستی ئەو سێ خاڵە بۆ ئێمە ئەوڕۆ زۆر گرنگ بوو لەبەر ئێمە پێویستیمان پێ بوو دەتوانم بڵێم یاریەکە بۆ ئێمە باش بوو نارێم بە ئەدا بەڵام بە نەتیجە نەتیجەیەکی زۆر باش بوو پێویستمان بۆ بردنەوە بوو سێ خاڵەکە بوو یعنی بەڕاستی بەڕاستی دەتوانم بڵێم تیپەکەمان نەقسی زۆر بوو زیاتر لە پێنج یاریزانمان تووشی پێکان بوو یاریزانی سەرەکی بۆیە هەستم دەکرد لە ڕووی تەکتیکەوە زۆر وەکو پێویست نەبوو بەڵام زیاتر لۆ سێ خاڵە کات بووین. ئێمە لە سێ یارییەکەم بەڕاستی لە ئاستی تیپەکەمان ڕازی بووین بەرام لە ئەنجامەکان بە هیچ شێوەیەک لە یاری سۆران هەتا حدێک ئاستیان باش بوو ئەنجامیش باش بوو لەو یاریە بەڕاستی یاریەکی پرچێژ نەبوو یاریەکی خۆش نەبوو بەڵام ئەنجامەکە لە ساڵحی ئێمە بوو هۆکارێکەشە بوو بەڕاستی ئێمە نەمانویست زیاتر لەوەی پالەپەستۆ بخینە سەر یاریزانەکانمان چونکی یاری داهاتوومان زۆر زۆر قورسە لەگە سیروانی نوێیە دوا بە دوای و لەگە پێشمەرگەی هەولێرە بۆیە گوتمان احتفاظ بە لیاقەوە بکەن و بتوانین ئەنجامیش لێرە بەدەست بێنین. بەم ئەنجامەش یانەی ئارارات لە کۆی پێنج یاری خاوەنی حەوت خاڵە و دوو سەرکەوتنی تۆمار کردووە و لە یاری داهاتوو لەگەڵ یانەی سیروانی نوێ یاری دەکات، یانەی هەڵۆش خاوەنی هیچ خاڵێک نییە و لە یاری داهاتوو یاری لەگەڵ یانەی چەمچەماڵ دەکات. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.